هەنگاوەکانی بزوتنەوەی گۆڕان بۆ یەکلاکردنەوەی ناوی کاندیدانی پۆستە وەزاریەکانی حکومەتی داهاتووی هەرێمی کوردستان لە قۆناغی کۆتاییدایە بۆ مەبەستە جڤاتی گشتی بزوتنەوەکە بۆ دیاریکردن و یەکلاکردنەوەی میکانیزمی هەڵبژاردنی کاندیدەکان کۆبووە. ئەندامێکی جڤاتی گشتی دەڵێت سێ پێشنیازمان ئاراستی جڤاتی نیشتیمانی کردووە تا یەکێکیان هەڵبژێرێت. پێشنیازی یەکەم ئەوەیە کە جڤاتی گشتی و نیشتیمانی پێکەوە کاندیدەکانی یەکلابکەنەوە. پێشنیازی دووەم بریتیە لەوەی هەردوو جڤاتەکە یەکیدا ئەندام دیاری بکەن بۆ لیژنەیەك و لە ڕێگەیەوە کاندیدەکان یەکلابکەنەوە. پێشنیازی کۆتاییش ئەوەیە لیژنەی باڵای دیاریکردنی کاندیدەکان و خانەی ڕاپەڕاندن بە سەرپەرشتی ڕێخەری گشتی کاندیدەکان یەکلابکەنەوە. ڕای زۆرینە لەناو جڤاتی گشتیەوە بوو کە باشترین ڕێگەچارە، نۆرماڵترین ڕێگەچارە و ئەوەی کە کەمترین گلەیی و کەمترین بۆڵە بۆ خۆتان نەزان لە هەموو پرۆسەیەکی ئاوایە ڕەنگە گلەیی و گازەندە دێتە ئاراوە. ئێمە لە جڤاتی گشتی زۆرینەی ڕێیەکان لەسەرەوە ساغوینەوە. ئەگەر بکرێت بە ئاراستەی کۆبوونەوەی هەردوو جڤاتە ئێمە بتوانین لە ڕێگەی دەنگدانەوە ئەو پرسە یەکلایی بکەینەوە. پێش کۆبوونەوەگەی جڤاتی گشتی ئەندامێکی دیکەی جڤات ڕایگەیاند. ئەوان هیچ کێشەیەکیان لە یەکلاکردنەوەی ناوی کاندیدەکانیان نییە و هەر کەسێک بیەوێت لە ڕێگەی گۆڕانەوە پۆست وەربگرێت دەبێت سیڤی پێشکەش بکات. هەنگاوی یەکەم دەبێت وەزیرەکان بێت، چونکە وەزیر تۆ کە کابینەی حکومەت تەشکیل ئەبێ ئەبێ بەربژێری بۆ وەزارەتەکان ئامادە بێت. ئەگەر ئامادە نەبێت یانی نەتیجەیەکی نابێ، ئەنجامێکی نابێ، ئەمە هەنگاوی یەکەمە بۆ وەزارەتەکان. لە داهاتووە کە وەزارەتەکان تەشکیل ئەبێ، ئینجا ئیتر بە پێی استحقاقی خۆمان وەکیل وەزیرەکان، مدیر عامەکان، جێگری مدیر عامەکانیش تهدی دەکرێت. یعنی سیڤیەکانیان هەیە، کەسەکانمان هەیە، خەڵکانێکی زۆر باشمان هەیە بۆ پۆستەکان. ئەو کاتە ئێمە کە وەزارەتەکانمان یەکلایی کردەوە، پۆستەکانی تریش ئاسانە بێت. بزوتنەوەی گۆڕان لە حکومەتی داهاتوو هەرێک لە پۆستەکانی وەزیری دارایی و بازرگانی و کاروباری کۆمەڵایەتی و ئاوادانکردنەوە و جێگری سەرۆکی هەرێم و جێگری سەرۆک وەزیران بۆ کاروباری چاکسازی و چەند پۆستێکی دیکە وەردەگرێت. بەپێی دەستوری بزوتنەوەکەش پێویستە جڤاتی نیشتیمانی بڕیاری کۆتایی لە هەر پرسێک بدات کە تایبەتە بە بزوتنەوەی گۆڕان. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.